هەر کچێک زەواجی نەکردووە با جوان گوێگرێت. ئەگەر ئێوە بەتەمای شووکردنن، بەتەمای زەواجن، بەتەمای ژیانی هاوسەرگیرین، ئامان تکایە وریای ئەم جۆرە پیاوانە بن، مەیانکەن بە هاوسەری خۆتان، مەیانکەن بە سەردار و سەروەری خۆتان. چونکە ئەم جۆرە پیاوانە یەکەم شیاوی ئێوەی بەڕێز نین. دووەم ناتوانن نە خۆیان خۆشبەخت کەن نە خۆتان و مناڵەکانتان خۆشبەخت کەن. بۆیە هەر لە ئێستاوە جەهەنمێ بۆ خۆت دامەخە. دوای عاتیفە و عیشق و غەرامیات و حوب و ئەوانە نەکەویت وریابە. ئەم جۆرە پیاوانە شیاوی ئێوەی بەڕێز نین. ڕووی خیتابم لەگەڵ ئافرەتی موسوڵمانە. ڕووی لە ئافرەتە ڕەسەنەکانە، ڕووی لەو ئافرەتەیە کەوا بە حەیا و بە حیشمەت و بە حورمەتەوە تا ئێستا ماوەتەوە. کچە مۆدێل و مایکەپ پەرستەکان و ئەهلی سینەما و ڕەقس و دەنس و سەر شاشەکان ئەوە بۆ خۆتان ڕێگەی خۆتان بگرن نە بێنە comment و reply نە جنێو بە ئێمەش بەن قسەی ئێمە لەگەڵ ئێوەیا نییە ئێوە ڕێگەی خۆتان گرتووە شوو بە کێ ئەکەن بیکەن کێ هەڵ ئەبژێرن هەڵی بژێرن وەکو ئەیبینن هەر ڕۆژە لە دەسی پیاوێکان ئیمڕۆ تەڵاق ئەدرێن و بەیانی ئەچنەوە لای ئیمڕۆ لە یەکێ جیا بنەوە بەیانی ئەچنەوە لای یەکێکی تر. ڕووی خیتابمان لەگەڵ ئێوە نییە. ئێمە نەسیحەتی ئەو کچە بەڕێزاناکەین کە بە حەیا و حورمەتەوە ماونەتەوە، چاوەڕێی ئەوە ئەوەیانە پیاوێکی بەڕێز بە حورمەت موسوڵمان بێ لە دەرگاکەی بات. ئامان شوو نەکەن بە ئەم پیاوانەی کەوا ئەمە سیفەتیانە. یەکەم، هەر کوڕێک هاتە داواتان. دین و ئەخلاقی نەبوو ئامان بە فلسە سوتاوێ نەتانەوێت وەڵاهی بە قەیرەیی بمێنیتەوە زۆر زۆر باشترە اذا جاءکم من ترضون دینه وخلقه فزوجوه پێغەمبەری ئازیز علیە سڵات وسلام ئەفەرمێ ئەگەر کوڕێک هاتە داوای کچەکەتان هاتە داواتان دوو سیفەتی تیا بوو زەواجی لەگەڵا بکەن دینی ئەخلاقی، ئەم دوانە هەردووکیان وابەستەی یەکترین. نە دین بە بێ ئەخلاق ئەبێت، نە ئەخلاقش بە بێ دین ئەبێت. ئەگەر کوڕێک دیندار بوو، بەڵام ئەخلاقی نەبوو هەر نابێ شووی پێ بکەیت. ئەگە کوڕێکیش ئیدیعای ئەخلاقی ئەکرد، بەڵام دینی نەبوو هەر نابێ شووی پێ بکەیت. چونکە بەڕێزانم ئەگەر کەسێ دینی نەبێت وەڵاهی زۆر بە ئاسانی ئەتوانێ خیانەت لە لە خێزانەکەی خۆی بکات زۆر بە ئاسانی ئەتوانێ بڕوات لەگەڵ ئافرەتێکی داوێن پیسا حاشا لە ڕووی جەنابتان داوێن پیسی بکات زینا بکات وەڵاهی نەزەر بەلایەوە زۆر زۆر ئاساییە بێت بەڕێزانم ئەها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێت انما بعثت لاتمم مکارم الاخلاق پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەس بە بۆ دینەکە ئەم بەس ئیسلامی نەهێنا ئەخلاقیشی لەگەڵا هێنا هاتوومە ئەو ئەخلاقە ناتەواوانەی کەوا لە ناو کۆمەڵگایا هەیە من تەواوی کەم جوانی بکەم بۆیە ئەگەر گەنجێک ئیدیعای دینداری کرد بەڵام ڕەوشتی جوان نەبوو ڕەوشتی قسەکردنی ڕەوشتی مەجلیسی ڕەوشتی نان خواردنی ڕەوشتی خەوتنی ڕەوشتی لەگە خەڵکا ڕەوشتی لەگەڵ هاوسێکەیا تۆ نابێت زەواجی لەگەڵا بکەی کەسێکی دیندار نابێ بێ ڕەوشت بێت وە کەسێکی بە ڕەوشتش هەرگیزا و هەرگیز نابێت بێ دین بێت ئەم جوا ئەم دوانە لازم و مەلزومن لەگەڵ یەکتریا بەڕێزانم بۆیە ئەگەر پیاوەکەت دیندار بوو وەڵاهی ئەمین بە لەوەی کەوا ئەو سەیری ئافرەتی خەڵک ناکات قەسەم بەخوا خیانەتت لێ ناکات وەڵاهی زوڵمت لێ ناکات ئەگەر ئەها گۆشتەکەشت بخوا وەڵاهی یەسقانت ناشکێنێت چونکە دینی هەیە بەڵام وریای ئەم خاڵە بن ئەگەر کوڕێ هاتە داواتان دینیشی هەبوو ئەخلاقی هەبوو بەڵام سیفەتی بەخیلی تیا بوو ئامان نەکەن زەواجی لەگەڵا بکەن پیاوی بەخیل ژیانێکی زۆر زۆر ئابڕونا ئابڕوبەرانە ئەباتە سەر کارەساتە ژیان لەگەڵ پیاوێکی بەخیلە پیاوێکی ڕەزیل پیاوی ڕەزیل نە ئەتوانێ بۆ خۆی خۆش بژێت نە ئەتوانێ ماڵ و مناڵەکەشی خۆش بژێنێت قەسەم بەخوا بەڕێزانم شایەدی چەند عایلەیەکم وەڵاهی یەکێک لە عایلەکان باشە خێزانەکەی وتی وەڵاهی مناڵەکەم شەوێکیان تا سەعات دوانزەی شەو بۆ یەک مۆتەیە گریا باشە باوە یەک مۆتەیە بە 250 دیناری تەبعی خۆمان بۆی نەکڕی پیاوی ڕەزیل قەت ناتوانێ جلێ جوانی لەبەرا بێت و قەت ناتوانێ مەکسیەکی جوان کراسێکی جوانش بۆ تۆ بکڕێت خانوویەکی جوانە بۆ بکڕێت قەت ناتوانێ سەیارەیەکی جوانی هەبێت قەت ناتوانێ مەزرەعەیەکی هەبێت وەڵاهی هەشی بێت لە خزم و کەسوکارەکەی خۆی ئەگرێتەوە ناتوانێ میوانداریکی جوان بکات وەڵاهی هەر میوانێ بێ بۆ ماڵی سەغڵەتە هەر پارەیە بدا بە تۆ ژیانی لە سەغڵەتیایە جا ئەگێڕنەوە ئەڵێن. ئافرەتێک شووی کرد بە پیاوێکی دەوڵەمەند بەڵام سیفەتی ڕەزیلی تیا بوو زۆر چروک بوو ئیتر ژیانی ئەم ماڵ و مناڵەی وێران کردبوو دیناری بۆیان سەرف ناکرد ڕۆژێکیان نەخۆش کەوت نەخۆشی سەرەمەرگ وتی ژنەکە ڕەحمەتی خوات لێ بێ وەڵاهی من ناتوانم بەبێ ئەم پارانە بمرم ئەگەر مردم تکات لێ ئەکەم پارەکانم بۆ بکە ناو قەبرەکەمەوە با لە ناو قەبرەکەما بێت بالفعل پیاوەکە مرد ژنەکەش سنوقێکی حازر کرد و کردیە ناو تابوتەکەیەوە خەڵک وتیان ژنەکەوە تۆ چیەکەیت وتی ئەوە پارەکەیەتی ئەینێرم لەگەڵیا بۆ بۆ قیامەت بۆ قەبرەکەی خەڵک وتیان نابێ شتی وا بکەیت چرپانیە بن گوێی ئافرەتێکی ڕەفیقیەوە وتی، خەمتان نەبێت تەنها وەسڵێکم بۆی کردووە چەنێ پارەی هەبووە مەجموعیم نوسیەوە و بۆیم ناردووە بۆ قیامەت. کەسی ڕەزیل قەسەم بەخوا بۆ دوای خۆی بەجێ هێڵێت بۆیە پیاوی ڕەزیل قەت تاو قەت هەرگیزاو هەرگیز ناگرێت ناکرێت زەواجی لەگەڵا بکرێت. هەر کوڕێک لەگەڵ کەسوکاری خۆیا خراپ بوو بەتایبەت لەگەڵ دایک و باوکیا خراپ بوو قەسەم بەخوا قەت ناتوانێ ژیانێکی خۆش بۆ تۆ فەراهەم بێنێت بۆیە ئەبێ زۆر وریا بیت ئەوەی لەگەڵ دایکی خۆیا خراپە ئەوەی باوکی خۆی ئەداتە بەر شەق دوو ڕۆژتر تۆش ئەداتە بەر شەق بەخوا باوکیشت ئەداتە بەر شەق قەسەم بەخوا بە چەک و بە سیلاح و بە ئاگرەوە دێتە سەر کەسوکارەکەت وریابە ئەوەی کەوا بە شەڕ ناسراوە، ئەوەی کەوا بە کەسێکی شەقاوە، ئەوەی کەوا هەموو ڕۆژێ ئەچێتە سەر ماڵی خەڵک تەقە لە خەڵک ئەکات، ماڵی خەڵکی وێران کردووە، چەندین شەڕی کردووە، چەندین زیندانی و چەندین ناڕەحەتی بینیوە لە پێناو چیا؟ لە پێناو خۆشیەکانی خۆیا، لە پێناو چەتونی خۆیا. ئامان وریا بە شوو نەکەی بەو کەسە، بەخوا ئەتداتە بەر شەق و دوو ڕۆژ ئەشت نێرێتەوە بۆ ماڵی باوکت. هەر کوڕێک مادەی هۆشبەری بەکارئەهێنا، مودمینی عەرەق و مەشروب بوو. ڕەفیقی مەشروب خۆری هەبوو. شەوان دەرەچووە دەرەوە ئەمە چەقچەقە، ئەمە ئەزمەڕە، ئەمە نازانم سیتەکە، ئەمە ئەو شوێنانەیە کەوا گەنج دانیشێ و خەریکی مەشروب خواردنە. ئەگەر لەو جۆرە نەفەرانە بوو، ئامان نەکەی زەواجی لەگەڵا بکەی. نەڵێی خۆشم ئەوێت. نەڵێی بە بێ ئەو ناتوانم بژیم. قەسەم بەخوا دوو ڕۆژتر ژیانت لێ ئەکا بە جەهەنم. کەیسی ئەوانە لە لای منە، لە لای مامۆستایانە، لای توێژەرە نەفسیەکانە، لای دکتۆرە نەفسیەکانە، بڕۆن بۆ لای ئەوان بپرسن بزانە حاڵی ئەو ئافرەتانە لە ماڵەوە چیە؟ بەخوا ئافرەت کە پیاوەکەی مەشروب خۆر بوو هەموو ڕۆژێک ژیانی تێهەڵدانە ئەوە یەقینتان هەبێت. جا من ئەمە نەسیحەتی ئافرەتی موسوڵمانەکەم ئامان نەکەن شوو بکەن بە پیاوێک خەریکی مادەی هۆشبەر و مەشروب خواردنە قەسەم بەخوا بتڵێکی مەشروبی لە تۆ خۆشترەوێت یەقینت هەبێت وەڵاهی ڕەفیقەکانی سەر مێزەکەی لە تۆ خۆشترەوێت بۆیە هەرگیزاو هەرگیز نەکەی شوو بکەی بە کەسێک کەوا مەشروب خۆر بێت وریابە ئەخیرەن شوو نەکەی بە کەسێ ئیلا هاوکوفتی خۆت بێت هاوشانی خۆت بێت لە تەمەنا ئاساییە با دە ساڵێ لە تۆ گەورەتر بێت وریابە لە ڕووی شەهادەوە با نزیک بن لەگەڵ یەکتریا لە خوێنەواریەوە با نزیک بن لە عەشرەتەوە با نزیک بن حەتا لە ڕووی سەروەت و سامانەوە با نزیک بن لە یەکتریەوە دوو ڕۆژتر وەڵاهی ئەگەر تۆ شەهادەت نەبێ ئەیداتە چاوتا وە ڕوبەما ڕەنگە تۆ لە کەسێکی شەهادەدار تێنەگەیت مامۆستایەکی جامیعە بڕۆ ئافرەتێکی نەخوێنەوار بێنێ ئەمە قەتاو قەت نابێت هەرگیزاو هەرگیز نابێت ئەو مامۆستایە ئەتەکێتی ژیانی ئەو جیاوازە ئەو لەگەڵ مەخلوقاتێک لەگە کۆمەڵێ خەڵکا تێکئەڵەبێ جودا لەوەی کەوا تۆ بیری لێ ئەکەیتەوە بۆیە یان ئەگەر تۆ شەهادەیەکت هەبێ شوو بکەی بە پیاوێک کەوا هیچ شەهادەی نیە خوێنەواری هەر هیچ نیە تۆ دەوامت هەیە ئەو لە دەوام تێناگات تۆ خوێندنەوەت هەیە موتالەعەت هەیە ئەو لەوە تێناگات بۆیە وریابە تۆ شوو ئەکەی بە کوڕێکی دەوڵەمەند دوو ڕۆژت بە سوکەوە سەیری یەقینت هەبێ سەیری ماڵی باوکت ئەکات سەیری براکانت ئەکات یان جاری وا هەیە ڕەنگە برایەکت بچێتە بن دەسێوە لێی نزیک بێتەوە ئەو بڵێ لەبەر پارەکەم لێم نزیکە بێتەوە بۆیە ئەبێ زۆر وریا بیت شوو ئەکەی بە کێ هاوسەرگیری لەگەڵ کێیا ئەکەیت ئەمانە چەند نەسیحەتێک بوو من دام بە گوێی ئێوەی بەڕێزا ئیتر ئێوەش چیم بۆ ئەنوسن ئەنوسن جزاک اللە جنێوم پێ ئەدەن هەرچیم پێ ئەڵێن کەیفی خۆتانە من ئەمە نەسیحەتێکە لەبەر خوای پەروەردگار ئەیکەم وە مەسئولیەتێکە لەسەر شانم لای ئەدەم چونکەم ئێوە وەڵاهی چۆن حەزەکەم خوشکەکانی خۆم کە خوشکی شیری من حەزەکەم بەختەوەر بن مێردی باشیان هەبێ هاوسەری باشیان هەبێ سوێند بەخوا حەزەکەم تەواوی ئافرەتی موسڵمانیش تەواوی ئافرەتانی ئەم شارە کچانی ئەم وڵاتە پیاوی باشیان هەبێ هاوسەری باشیان هەبێ و خۆشبەخت بن خوای پەروەردگار هەر ئافرەتێک نەچۆتە ماڵەکەی خۆی. زەواجی بە قسمەت نەبووە تا ئێسا کوڕێکی باش نەیداوە لە دەرگایان داوام لە خوایە خوای پەروەردگار کوڕێکی باش و هاوسەرێکی باش و مێردێکی باشی بکات بە قیسمەت وە هەر کەسێکیش هاوسەری هەیە ئەگەر باش نیە خوای پەروەردگار بۆی باش کا وە ئەوەشی باشە خوای پەروەردگار باشتری لەگەڵا کات بارک اللە فیکم السلام علیکم ورحمە اللە وبرکاته.